يعني شرنية والشيريني بخواتوشي أو نخير خو سكري بس شیرینیه سێبەشی بە خەمیە بەڕاستی یعنی پێشەشی بە خێراتنی بۆ دەکەم ستافی دکتۆرەکان بەڕاستی ئیشی زۆر چاک دەکەن زۆر کەسانەکە دێن فاسی تەندروستی دەکەن زەخت و سوکەری و بەڕاستی زۆر چاکە دەستخۆشیانێ دەکەین ئەم من ئێستا فاسی سوکەری و زەختیم کرد بەڕاستی زۆر باش بوو الحەمدوللا نۆرمال بوو بەڕاستی زۆر ئاگام لە تەندروستی خۆی بەڕاستی یعنی لا خواردنەوەی لە هەموو شتێکی زۆر ئاگام هەیە وەڵی بینم خۆشە بەس ئاگام لێیە دەبی سەبر یعنی برا يعني شرنية والشيريني بخواتوشي أو نخير خو سكري بس شیرینیه سێبەشی بە خەمیە بەڕاستی یعنی ڕاستە کەمێک دکتۆر بەعس دەکەن کەمێک لە شیرینی دەوری هەیە بەس سێبەشی لە خەمیە يعني زنابد للروي الشيريني وباش كم دخوي للروي خم خواردنەوەش باش الحەمدوللا باشە الحەمدوللا زۆر ئاگام لە خۆی بەڵێ بە فەزلی خوای گەورە